بەڕێز ئەم کاتتان باش بەخێر بێنەوە بۆ بەرنمەیەکی دیکەی ڕاوێژ لە ڕاوێژی ئەمجارەدا میوانداری دەکەین لە بەڕێز شەفیقی حاجی خدر کە بخۆی قانونیە حقوقیە بەڵام لەو بەرنمەی ئێمەدا وەکو وەرجێر بەشداری کردووە لە بەرنمەی ئەم ڕۆماندا باسی وەرجێران دەکەین زانست و هونەری وەرجێران کە لە هندێک لە ناسانندنەکانیدا دەکوترێت ڕاستیدا وەرجێران کارێکە کە دەکرێت هەموو زمانێکی پێ دەوڵەمەند بکرێت لە هندێک جار وەرجێران بخۆی بۆتە هۆی ئەوە دەڕاستیدا کە زمانێک ڕاستەوڕاست ستاندارد بکرێت زۆر زۆر بەخێر بێ بەڕێز بەر لە هەموو شتێک پێم خۆش بوو کە لەوە ڕادەست پێ بکەین جەنابت ئەو مەسئلەی وەرجێران چۆن پێناسە دەکەیت بەگشتی وەکوکم باسم کرد زەهندێکان دەڵێن کە دەڕاستیدا وەرجێران هۆکاری سەرەکی دەوڵەمەندکردنی زمان یەکەمە یعنی لە زمانی پشتی کراکە وەردەجەر برێ ئێوە چۆنی دەبینن یعنی مەسلەی وەرجێران بەڵێ بێگومان یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی دەوڵەمەندکردنی زمان لەو هۆکارانی کە شێوازی زمان و لایەنی گرامەریەکەی و دەستەواژەکان و وشەسازیەکانی زمانەکە دەوڵەمەند دەکات بەتایبەتی بۆ ئەو زمانانەی کە مێژوویەکی دوور و بەردرێژیان لە نووسینی خۆدانی نێن زمانی خۆزیی لە ڕێگەی وەرجێرانەوە ڕشتەی دیکە مژاری دیکە بابەتی دیکە دێنە نێو زمانەکەوە ئیدی دەبێت جێگەیەکیان بۆ بکرێتەوە وشەسازیەکیان بۆ لەگەڵ بگوجێنزێ لەگەڵ ئەو بابەتە نوێیانەی کە هاتوونێتە نێو زمانەکە چون کە لە وەکو باسمان کرد لە مێژووی زمانەکەدا ئەو بابەتانە نەهاتوونێتە چاپکردن یان نەهاتوونێتە نووساندن بەم شێوەیە وەرجێران ڕۆڵێکی یەکجار کاریگەر دەبینێت لە دەوڵەمەندکردنی زمانەکە هەم لە ڕووی ناوەڕۆکەوە و هەم هەروە لە ڕووی شێوازیشەوە هەروەها ئاشنابوون بە زمانەکانی دیکە بە شێوازی چۆنێتی بیرکردنەوە بە شێوازی داڕشتن بە شێوازی هێنانەکایی ئەو پەرەگراف و ئەو نووسینانە بە شێوەیە کە بکرێتە کتێب لەکە بێگومان کە لە چەند زمانێکەوە دەچێتە نێو ئەو زمانە خۆزیەکە بابەتەکانی پێوەردەژێڕێ ئەوە بێگومان دەبێتە بنمایەکی گرنگ بۆ بەرفراوان بوون بۆ قۆڵ بوونەوە هەم لە زانستی زمان و هەم لە زانستی وەرجێراندا بۆ نەوەکانی ئەو دوای ئەو زمانە و دەژبێتە پێشینەیەکی زۆر زاری وایە دەبێتە پێشینەیە کە لە زمانەکە بە حکمی ئەوەی کە پێشتر ئەو شتانەیەن ئەو داڕشتنەی پێ نەنووسراوەتەوە دەبێتە شوێن دەبێتە پێشینە بۆ ئەو دەبێتە پێشەنگێک بۆ دواتر لەسەری هەڵبدرێتێ ئەو داڵنگ بێت لە قاڵبی لە چوارچەوەی وەرجێران چ دەدرێت بچێتە چوارچەوەی نووسین کە پێشتر نەبووە باشە ئێستا ئەمە پێش ئەوەی کە دراستیدا باسی مەسەلەی وەرجێران بکەین لە باشووری کوردستان چون کورد زانین کە لە ئەو چەندین ساڵ یعنی بژین لە 20 ساڵی ڕابردوودا دەرحاڵ بە ئەگەر بەراوردێ بکەین لە بینی بەشەکانی کوردستان بەرحاڵ ئیمکانی پێشکەوتنی زمان و بڵاوکردنەوە و خوێندنەوە ئەوە بە زمانی کوردی وەکو زانین کە زمانی کوردی جێچەکە لە زمانە ڕاستنیەکانی دەوڵەتی عێراقیش بگشتی بەرحاڵ لەوێ ئەو ئیمکان و دەرفەتە زۆر زیاتر بووە پێش ئەوەی کە بەتایبەتی بچینە سەر ئەو بابەتی ئی وەرجێران لە باشووری کوردستان و هەروەها کارەکانی خۆشتان پێم خۆش بوو پرسیارێکی دیکەش لێ بکەم کە ئەویش ئەوەیە کە وەک دەزانی کە چەندین شێوازی وەرجێران هەیە دەکرێت لەسەر ئەو کورت بە کورتەیەکی لەسەر شێوازەکانی وەرجێران سنددە قاودەقێ وشە بە وشە چۆنی دەبینی یات بتانی چ پێناسەیەکی پێ بدەی بەڵێ کە باس لە وەرجێران دەکرێتکو بەڕێز ئاماژە پێکرد دەکرێت ئەو ناسنامەی وەرجێران لە سێ شێوەدا لە سێ شێوازدا دیاری بکەین یەکەمیان وەرجێرانی دەقاودەق کە بەڕای زۆر خوێنەر و بەڕای گشتی وایە کە دەقاودەق بۆ وەرجێران بەتایبەتی وەرجێرانە ئەدەبیەکان ئەگەر کەم تا کورتێک لە هەندێک شوێندا بشێ بەڵام بە زۆرینەی وەرجێرانەکان ناشێ بە وەرجێرانی سەقەت لە قەڵەم دەدرێت خوێنەر لە واتاکە و لە ژیانی واتاکەی ئەو وەرجێ ئەو نووسینە ناگات کە هاتۆتە سەر زمانێکی دیکە هەنووشەکانیش شێوەی داڕشتنی زمانێک لە زمانێکی دیکەدا گرام ڕێزمانەکەی لە زمانێک بۆ زمانێکی دیکەدا جیاوازی هەیە ڕێزبەندیکردنی شەکان جیاوازی هەیە بۆیە دەقاودەق وەرجێران نابێتە وەرجێرانێکی باش و ڕێکوپێک و لە بار و گونجاو تێگەێنراو لە بەرامبەر وەرجێرانی دەقاودەقدا وەرجێرانی ڕۆحی هەیە وەرجێرانێکی کە دەقەکە بە تەواوی دەخوێندێتەوە لەلایەن وەرجێرەکە جارێکی کە دادەڕێژرێتەوە بەڵام ڕۆحی وەرجێرانەکە دەپارێزرێت یعنی مەبەستە سەرەکیەکەی وەرجێرانەکە دەپارێزرێت بەڵام زۆر جارەوە بە هەندێک جاران وەرجێرەکە ڕەنگ بێ سیفەتی یان وێنای بەدەستکاریکردنەکە وەرجێران بەدەستکاریکردنەوەی دەداتە سەر هەندێک جارش هەر دەڵێ وەرجێران کە بەڕای من وایە ئەم جۆرە وەرجێرانش
هەندێک داران لایەنە ئەمانەتیەکەی ئەمانەتە زانستیەکەی لە دەست دەدا چونکە زۆر زاری وایە نووسەر نەوەک هەر ڕۆحەکە هەر ژیانەکەی مەبەستە بەڵکو زۆر داوان دەستەواژەکانیشی مەبەستە هەندێک کوشانیشی مەبەستە کە لەو زمانە کە لە زمانە ڕەسەنەکەی خۆی بەکاری هێناوە لە شوێنێکەوە دەگوزێ بۆ شوێنێکی کە ناگونجێ بۆ یە وەرگێر دەبێ گرنگی بەو لایەنەش بدا کە پێم وایە ئەو ئەگەر لایەنی ئەگەر وەرگێڕانی یەکەم دەقا و دەخ وەرگێڕانێکی سەقەت و شاش بێ وەرگێڕانی ڕۆحیەکەش بۆ زۆر شت ناگونجاو نیە ئەنی پێناسەکەی پڕ بە واتای پێستی وەرگێڕانەکە نییە کە بتوانێت خوێنەر قەناعەت پێ بهێنێ بۆیە وەرگێڕانی سێم لە نێوان هەردووچیاندایە کە هەم لایەنە بەناو دەکەی وەرگێڕانی هەر بە وەرگێڕان وەرگێڕانی ئاسایی کە دەتوانێت وەرگێڕانی نۆرماڵ کە ئەو وەرگێڕانەی خوێنەر بە ئاسانی لێی تێدەگا هەم لە وەرگێڕانەکە دەگات و هەم لە مەبەستی نووسەرەکەش دەگات کە بۆەوەی کە وەرگێڕەکە بتوانێت دەقەکە بە شێوەیەکی گونجاو بە شێوەیەکی قەناعەت پێکرانە بە شێوەیەکی ڕاستەخۆ بگەیەنێتە بەشی خوێنەر لە ڕێگەی خوێندنەوەکەی بەسەن لەسەر بڵێن وەرگێڕانەکانی ڕەحمەتی هەژاری مکریانی دیارەکە ئەوی شەرت لە چوارچێوەی بڵێن باشووری کوردستان دەتوانێت حساب بکرێن ڕاستیدا چونکو دەرحاڵ گەشانەوەی ئەدەبیەکەی زیاتر لەوێ بووە و بەهەرحاڵ هەندێک لە کارەکانیشی کە دەتوانین وەکو کاری کلاسیکی کوردی باسی بکەین بۆ نمونە مەسەلەن شەرەفنامە لەوێ تەرجومە کردوتەوە لەوێ وەرگێڕاوە بەڵام دواتریش کە دیارەکە هاتوتەوە ڕۆژهەڵاتی کوردستان و ئێران ئەوانە هەندێک کارەکانی شەریعەتی کردوتە کوردی بەڵام چەند کەسێک لەسەر وەرگێڕانەکانی مامۆستا هەژار قسەیان هەیە و پێیان وایە کە بەڕاستیدا ئەو خەلقاندن و هێزی ئافراندنی خۆشی بردووە لە ئەو بەڵێن تەرجومانەوە بە تایبەتی لە تەرجومەی شیعری مەسەلەن وابزانم بەڕێز ئەحمەدی قازی کە ئەویش دواتر باسی دەکەین لەسەر پەیوەندی لەگەڵ مەسەلەی دۆنکیشۆت تاکەوری گێڕاوە لە جێگایەک لە چاوپێکەوتنێکدا باسی ئەوەی کردووە کە لەڕاستیدا مەسەلەن بۆ نمونە چوارینەکانی خەیام جارجار کە ئینسان دەیخوێنێتەوە نازانێت ئەوە وەرگێڕانە یعنی ئەوە ئەو شێوەیە ئێوەش بلا ئێوەش ئەو پەسەند نیەوە نیە بەڵێ بوتم نی ئەو وەرگێڕانە بەو شێوەیە کە جارێکی دیکە دادەڕێژرێتەوە دائافرێنرێ نی ئەو تەڕادەیەک خۆی لەو هێڵە سوورەی ئەمانەتەوە نزیک دەکاتەوەیان ئەو هێڵە لە دەست دەدا کاتێک ئەو هێڵەی بەزاند دی وەرگێڕ دەبێتە نووسەریان دەبێتە هاوکاری نووسەریان دەبێت دەستکاریکردی نووسەر پێم وایە ئەگەر بۆ چەند شتێک کە دەبێت ئەگەر ئەو زۆرە وەرگێڕانەش بێ حق وایە پێشتر ئاماژەیش بۆ بکرێت کە هەروەها مۆڵەتیشی بۆ وەربژیرێ نەوەک هەر ئاماژە بۆ کردن بگورە مستەلاحەیەکە دەڵێن اقتباس یعنی تۆ مەسەلەن فکرێکی وەردەگری و دەیهێنی لە قالبێکی دیکەدا بە خۆت دای دەڕێژی بەڵام دە هەرحاڵ بەڵام ئەو اقتباس کورتی و درێژدا دەبنیەکەی دەربەستی دێت ئایا تا چەند تۆ ئەو اقتباسە دەکەی بۆ بەمەستێک بۆ شتێک بەڵام تۆ ناوی وەرگێڕی دەخەیتە سەر کاتێک کە دەڵێ اقتباسەوە دەبێتە نووسەر تێکلاو دەبێت لەگەڵ وەرگێڕ بەتایبەتی لە مەسەلە زانستیەکەدا لە ئەکادمیەکەدا اقتباس شوێنیش تایبەتی هەیە نابێتە وەرگێڕان دەبێت لێ وەرگرتن دەبێتە کۆت کە تۆ شتێک وەردەگری دەقاودەک و خۆی ئەو وەردەگری بەڵام کە تۆ شتێکی دیکە دادەڕێژیەوە ئەوە پێم وایە هەوڵی بەو شێوە ڕاستە ڕەوانی پاراوی ئاسانی بۆ خوێنە دەخڵکێنێ بەڵام لە هەمان کاتشدا نیشانەی پرسێکی گەورەش لەسەر ئەو ئەمانەتە زانستی دەخاتە ڕوو ئایا تا چەند ڕۆحی نووسینەکە ڕۆحی نووسەرە ماکەکە بە دەقی وەرگێڕان ناوکە دێنە یعنی هەزارشکەژەوە دووبارە بکەینەوە بەوە بۆ چونتان ئەوەیە کە ڕاستیدا نەک دەقاودەق بەڵام دەبێ ئەو شەوە داڕشتنێک کە نووسێت لە زمانی ماکداهەتی لە زمانی دووهەمیشدا کە یعنی زمانی مەبەستیش کە پێوەردەجێر درێ تو زمانه دا بتوانی خوی بپارێزی بله من لاین نیو راستی که ممنوع دیگه حال بجا دوره اوشم پیدرست زور باش استا بین سر مسئله بارودوخی ورجران ل باشوری کردستان دیاره هر بگوی که من دندک بکرتی باسم کرد و حازمانی کردی لیو درفتی بلاو کردن و خوندن و برو پیش بردنی زور زیادتر بوله همو بشکن دیگه کردستان ایوه او مسئله چون هم دستن جن بگشتی یعنی وزعی ورجران لیو چونه و پاشانەکە دو ساڵاندا گەلۆ کلاسیکی ئەدەبی دنیا تاچڕادەیەک وەرگێڕدراوە ئێستا ئەمە لێرە دۆنکیشۆت دەبینین کە دواتر باسی دەکەین بەڵام پێم خۆش بوو کە ئێوە بە گشتی یعنی تابلۆیەک کێشنەوە لەسەر وەزعی وەرگێڕان لە باشووری کوردستان بە تایبەتی لە پەیوەندی لەگەڵ کلاسیکی ئەدەبی کلاسیکی دنیاییان بەڵێ بێستێ و دوو بارودۆخی سیاسی و ئابوریەکەی ئێستای کوردستان ڕەنگی داوەتەوە بەسەر بزوتنەوەی وەشاندن بڵاوکردنەوە چاپکردن بە وەرگێڕانی شێواکار
جیاوازی چی زوری و تکانه چی زوری شی دعوت لماوی او بیست ساله را بردوده هنگاوی امید بخشانن حالا مهشتش او هنگاوانه با پی پی ویستین لبرد یک هوکاره چی زور ساده او یکا هر چند تن وشانه چی گرینجش لکلستان انتاب خانه هم گرینجی دادن با لعینی ورژران بلام او گرینجی دانه با شیوه چی وان یکا کوکروه چی سیستماتی چی دامزراوهی بی که بتوانه تایبتمند به با پرسی ورژران با او مبسته ای که من دالم تایبتمند به با پرسی ورژران مجارکان دستشان بکن با بدکان دستشان بکن بیدات اکتیبکان دستشان بکن اکتیب گرینگ شاکارکان زیانی کلاسی چی بیان رشتکان دیکی نوسین به بدات اول جرانا ایدی خمی ورجره کان تنها ورجران به خم ورجر خمی خمو مشوری مثلا حساب کردن و بلاو کردن و ساکن و کتابی نه به کبراستی ساکن و کتاب و خوین و کتاب و ولادن کتاب ل نه خوین ریکورد ترا د چ زور ل قیلان چ مزن دا ام پرسل کوردستان دانیه پرسی ورجران ل کوردستان دا تا استاش ل زغزی کسایتی ل زغزی کسی شخصیت نه پریوا و ورجرک پیوندی دک با وشان شتا بتمن که یان بوشان شتای بتمنش باور جران بابت کی خو یاند دات اگر بیان باش بو بو بلاو دکنه و ما مس اویا زوره هاندان یک دنه دانه چوانیه که بتوانه ورجر دوای کار که یکمله تر کار کانی بده و می بو بیت پیشیک ورجر پیش صفات پیشی خو بسته طال نکه نو سبب بیت ورجر لا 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 لا, لا کو استاد اما کما سیکا اما کرت هنانیکا حق اوری لی بدریته ولا روشمیلان هر وهله ان دفتر دارانی شود چون برای سیو جوان بودشی یک زار گرینگ با دولمان کردن و با خوب پیگاندن و با هنان و با گشتن با روی او زیهان جیلی که لدنیا دای همی لرگای زمانی باشه او زمانه نده که دیورد جوان باشه بلام وابزانم که هم لحولیر و هم لسلیمانیش هندک دزگای تایبتی هن که مثل بناوی مثل نیوکان زور دقیق نازم بلام تایبتی یعنی زیادتر کارکه هن کود کنه لسر ورجران دزگای ورجران شکی بله خانی ورجران هست دزگای ورجران هست گوباره که تایبت با ورجران هست باشه نصر آوانه هنده که گزانیاری اما نه کاری باشه هم کدو با تایبت خانی ورجران دزگای ورجران بیاد گل دایگو دزگای ورجران که تایبت من دا با ورجران دزگای کانه دی که تاپا منی بگشتی آوانش گرینجی با بابتا کانی ورجران دادن تو که دزانین او بر همانه او شکرانه که ورد جردن برویان هست او گرینگ با خوی ندی کرد بلام اوه وکوتم همی لطوارتیوی لقلب چی آرست کراودانیه همی لطوارتیوی قلب شواده که لملا لولا و به هولی تاکه کسی نو سرکانه و پیوندی بوانه و دکره یعنی نمبینی و با زولانه و که پیتوانه به لرگی او دزگانه و پیوندی با نو سرویان با ورجرانه بکره بابته چه دیاری کلاوی هم بدرته هر که هر ورجرک او بابته که ور در جرهت مبسته زیادتر دندانه که او کلی ورجرانه که دا دوقو سلیقی خویتی نوک او برجندی که بتوانه پی بجه و کلا دره ولد زیهانی یعنی مثلا ورجرانو یعنی خو مشغول کردن با وکم بزین ورجر کتاب گور بجر افتانی لواری جانی با این روزانه خو جانی آسای خو لرگای اول جرانه و دابین کشت و او اشتی و نه پیدا بین نکره اول جرانه کدی که نو سلام بگشتی پیشانی با قوت روزانه جانی خو یان بنوسینو با ورجران دابین نکره لپال او شی که هیانا شی روزانه او سا کات ازات کی خو یان باشه و دخنه ورجران باشه لکه وندی لګل لسان هر کی بی ورجراو ده تاوجګه او بزانن ته تنوا هیک او شان خانانی ک ل کردستان هندیاره هم مشاخانی بشی چند رنگ سر به حکومت حریم کردستان بن یا بشی که ممکنه سر به پارتی سیاسی کم بن یا ایواشه رنگ اهلی و بلین سر به جگه اگنه بن بلان پیدوه های که تاثر دیگه اوانه لزانست و لسپورایتی مثلا بجارکار ایدی چه روشتی و کلگورده گرن هولی اوانه داره هولی چی او هولی پیزانینا هولی که هولی استایشا براسی دیگه ریزن ولام لگل اوجدا لکم کوریو بدون نیم بته بتی لو لا پرسی دستشان کنی بر هم مکان لا شوازی تاب کدن که لا بسد داتونه و دالو هلانی که زور زارن تیده که بتی لنا و روک که و هر وقت ل تایتلی ورجرانه کنیش دا تیده کون بوی ان لو زمانانی که لی ورد جری ای اول جرانه نوسینه که ل تزمانی که ل زمانی ما که ورجرانه
ورجراوه ياخذ لزماني دو هم ورجراوه ياخذ لزماني سه هم ورجراوه اما شمي كاريغري بسر بسد پختي ورجرانه كدا كدوات دخلته بردي دي خوينه روا لمباره دا رنگ به تاردك هندك استنگ هندك شيشه هندك كمو كرتي بيته پيشه وک ما همي بشويك لشي وكان كرانگازي بسر خودي بزوت نوي ورجران لا كلستان دا باشه استا اگر لسر زمانه كان رگرابوستين دیارم تو زنین که به هر حال زمانی کردی ایلو بشه کردستان خب ماوی که زور تکلاوی راست و راستی هبو لها مبارک و لگه زمان عربی و پاشم به درجه دو همی زمان فارسی چونکو تو زنین که لکونو ادبی فارسی کلاسیک و طیبتی لمزگوتکانی کردستان و همو بشکانی کردستان بروی هبو لها زور کونو و در زمان تازه تریش دا بشه و یک او بلین حالت فارز راو و دو دوه تریش دا یعنی لو سالانه بعض سالی دو ایجدا تکلایی لگل بلین بشه کرمانجی آخری ل با کوی کردن و هر و هر گل ترکیه درس بو نسبتی او بلین ورجران ل زمانانه دا تا از جای تو بزنی چون آو چونه یعنی یکم عربیه دوم فارسی سیم ترکی یا هیچ آلوگورک بول او برای او بله بگو من زمانی کردی کوتوت جر کرانگازی هر سه زمانه آماده بکرایم برز آماده بکردن نوسین و صفامیش لکودی دا برابر با اوستی زمانان ترادیک نویا با هر زین اماجه بکدنه با نمونه میجوی خومن یکم کتیبی میجوی خومن با زمان اکتاب کراو که زمانی یمنیه بز بپرسی صاف کراو شرف ناما دواتر ورج راوتا وینج میجوی خومن ورج راوتا و سر زمانی خومن لپیش دا دیارا شرف ناما لپیش دا کراوتا کردی سورانی باتریش کراوت کردی کرمانجی بله بله مرام گرینگ با کردی ننوس راه سر تاب راست لو جولی لو بذار روش میده دا که ها که هم و مثلا لدست فکر نی آودو صد سال را بردو دا که زمانی کردی ولد ولد فکری کرد و له نادانی ل ل ل نشواز فرمیه نوسینه که عربی و فارسی دست و بوتا کردی یک تارا دکته کل شاعران شنازیان به ما کرد و که وشی بیگانه اند لنو وشی عربی تابتی فارسی لنو شاعر کانی اند بکنم وی حاکمی او ملک دیوانی کنالی فرمیتی. گرینگ لذای آوانه و این لوانه و سر داوکه که لوانه و دست پیدا که بیشتر نوسین و جراز زیادتر لجیر کارانگازیتی خب بپلی یکم لزمانی عربی بوده که ضال بوده. آوسا برای من بپلی دوم و امری واقع زمانی فارسی ده لذای زمانی فارسیش زمانی ترکی ده. بلام اما واناینیه که رنگ به لبدر لزمانی عربی و فارسی رنگ به لزمانی انگلیسی و نعم ما بس من أبو دين السجل. زمان كان نتو كان زيلان من ببلي كم عربي أو ذا فارسي أنزا. باش يعني أو تاو جيجا جناب الأقدار بي بلين مثلا أصاري يا شنواري كلاسيكي أدبي جهاني يصاك دستان واسي دون شوك بك دكين بالعربي راهي تشتك ورجر دراوة يا الإنجليزي راشتكي دي كي كب جيج بزيز بزيز جلا دون كشوك دو سالين دوائي بگو من ورجران بلن باو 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 راده یعنی باو جمعه زوریانیه که ورجران او شاکره زیهانی ادبیانش که ورجران لزمان عربی و لزمان مکه کود کرامنت عربی لعربی و ورجرانت سر کردیان لزمان مکه و با فارسی لفارسی و کرامنت کردی راست خو کم هیا لزمان دقیق کش لزمان مکه کش و کراوات کردی بلام زمان عربی بالکش بول با او پرسیا چون که بزوت نوی تاپمنی زمان عربی هم دولمتره هم لپشتره هم مجوکش زورتره لبر کمال خوکار لزمان که ایم لهروها لولات که ایم دار بویا اوان سرد استدین لپشتره وابزانم بله برچاو گرتنی اوی که لسالکانی 1950 صدی بردو سالانی 50 و سالانی 60 وانه جمعره که زور به نسبت یعنی بلین کرد خوندکاری کرد کتی سوویتی برش خوندوانه وابزم هندیک ترجمه و نوسین وان لزمان روسی جرا حتو تنیو بلین کردی ناوراز لیوه یا نه بگو من بدر دو نوسینش کشی دیکش بله یعنی اوانه دا بیاج گلای اشتانه دینی لعدبی کلاسیکی روسی مثلا هیچ ترجمه کراو بزنی لا ادبی کلاسیک روسی اوی که بنابانگ نوسینه کانی چیخوف و ها نوسینه کانی ماکسیم گورکی بطای بطای دایک ورجرات از زمانی کردی بلا بدر لو زمانی روسی را نکراو یعنی دایکیش خدا لخوش بو نمر کریم احسامی لزمانی
فارسی را وابزانم ترجمه کردو لزمان فارسی و هندک لن ورژرکان بتای بتای از گدی لروسی و کردویتی یعنی لگلیزی و کردویتی کردی و کچی مثلا چی؟ و کد داغستانی من که ورژرا و شاکاری چه رسول حمدات وفا بشه و ورژرانه که زود باز ذکره لبهرمندی و لتوانا داری ورژر بسر قالبونی ورژر توانستی ورژر بسر هر دو زمانه کده بلان بو اماجه کدن با مسئله روسی بزگل مثلا ادبیات کده لرگی او کسانی که سوبن روسی دوات گرانه و یعن اشتکان یعن ورژره مسئله کردناسی یعن میجوی کردی اوی لو تن ست ساله را بردوده تا سر داوی چی زور لرگی زمان روسی و هاتوا زارش نیکه هاتوا نیو بلان مدرسی من دنیو اوانه دا دنیو او کارانه دا چندیان به سالانی ادبیه مثلا زاین لسر رزمانوشتی آوازوش ترجمه کراوه کار کرده آنها، بلام لبای ادبی او مبستی می‌نم. لسر میجو مثلاً زور کار کرده. بله بگم لبای ادبی. آموزش رنگ دانهایی مثلاً لاین سیاسی که اوم رنگ دانهای بیلی تصفایتی و لکولستان لبته بته ورجرانی کتاب ادبی کانی بلوچی سوشالیزمی هن. سوشالیزمی راست. کاروتی اوروتیان هیا سردستی اوانش کتاب کانی. بلام لگل آموزش دانی اوان زور نیم یعنی دکره بپنزی دست بجمیدن کلاسیکی روسی هلا ل ماکسیم گورچی هلا هندک لکتی با کانی تخف نقد تو بلام بون منا کلاسیک کانی کتی با گرینگا کشاکاره کی تولستی و نجار راوا زر کردی یعنی شروع آشتی بله بله شروع آشتی آن کاری نه نوسی نکانی دیکشی یعنی نوسی برای کام تیب کانی پوشکین و نجران تصور کنید کم تا کرد کل جران بلام باشه و اینی اگر ورز جرابی رنگ زور و نبود به راست خوش شکار که ورز جرابی. قبل اخوی اوج بله اینکه با اوی که وشان خانه کن ل باشور کرسان گلینه که رنگ بد اخو چون که ما دسترسی من نیه به همه اکتیبان رنگ ل اما عقادر نبینم ورز جرابی را بده تاسو. پرسیاری چی دیگه شو بول که اون دیگه زمان انگلیسی ده. یعنی تا اوجی که جناب دزانی چنده لزمانی ماکی انگلیزی را مثلا بیت اویج مبستی من اوی کاری ادبی ورجر دراب ورجر دراب بلام اویج بپلیشی باش نه پلیشی زور نه نکار ادبی باش نکار ادبی کن اوانیش زیادتر هلا بشه چی زوری لعربی لو سالانی دوائیجا لفارسی و زیادتر او زوری لورجران لفارسی و لپشتر لوی لعربی به است زور بین ورجره کن من لبروی بیده تی دستیم بگات سر تاوا کار کرد که ورجره تا سر زمانی فارسی آسانتر بیده وی که سر تاوانی که ورجره تا زور باشه من دزاین که مثل پرلین دیاده گندلی تنه دیاده که در راستی در سیاسی و یا اکنومی و آنه نیه لباری ادبی شده توانه اوه هبه من نمونه که من است نشان دادم دیره ولی تا او جگه که او بزانن لو بلاین مسئله اوی که کار کرده مثلا کسی کشتی کسی که دیگه بنامی خوب لاو کرده به تو فلاشتی اوا نمونه اوا تنها بیای ناو بین آن نمونه اوا منی برام بگشتی اوی که زور وای نی دیار دیه که ل ورجرانی کردید که تماشا کری بگه که ورجر اوا کم وای هندک دارم بدک من وای آماده باو بکری که لطیز معنی ورجر اوا بته بته لبرگیه کم لبرگی کتی بکی اوا آماده باو مثلا نکر اوا هر وها شتیش دیکش ل آردهای آماده باو دقی لپاری سرچی مکه که نکر اوا مثلا زور زل ورجرانی که لزمان لیره دکری ل اروپا لپاری یکمی کتیبه مکه که لکتیبه که دادریت بزن راست خوب بزن اما شمید گریت و با مافی پارز راوکی ادبی کهی که نوسر هیتی ام بداخو ام پرسه لکنستان دا پرسه چی زمینی چی شلاقی هیا پرسه کنیه که زیبا زیبا کری بدر لوای اوی که باس لگندال دکره نکره بتری چوارچه وی که بلام در دکره بتری چوارچه وی شارزان نبونی خودی ورژیم لزمانه که یا نزدی اصلا باسی او دزیه بکنی بله او بینرانش ببینن لیره او کتیبی ایگلتن ویلیام ایگلتن لسر کوماری کردستان که لسالی 1900 کوماری کردستان 1936 که لسالی 1963 یکم جار لین اکسفورد یونیورسیتی پرس لانگلستان بلاوی کردو تو پاشان به سالانی که زور دواتر برزگ لیران به نوی آقای مکری نه جعفری مهدی جعفری مهدی نیا علی رده بینین کسی که بینید بداخل کتاب کنی ولی اول آقای جعفری مهدینیا نوشید نگارش و تألیف یعنی کوکرنو و تألیف کردنی جعفری مهدینیا
کتاب چی بلاو کرده و به نوی نخست وزیران ایران زندگی سیاسی قوام السلطنه یعنی جیانی سیاسی قوام السلطنه لو کتاب دا که دی بینین یعنی و بشکه لو کتابی که دراستی دا همو بش یعنی چندین بند چندین فصل کتابی ایگلتن به تواوی ترجمه فارسی کراوه بلام اشاره که لآخری دا لیسته کاتو آوه لیر دی بینین لیسته که یه چه اصلا ناوی کتابه که ایگلتونش ممکنده و لیسته دا نبید اوکی؟ بلام کتابه و که سرچاوه مثلا اشاره و هده به تنوسین نکو الجران بله بله اوه نه اوه ور جرانی او کتابه بلام به نیوی کابره که دیکه به نیوی نسراوه جعفری مهدینیه باشه؟ دوای دیاره برز سید محمدی صمدی که لیکولاروی که کرده که کتی او کتابه ایگلتونی کرده تا فارسی و ابزانم لجگاگ اشاره به وکرد و که آقای جعفری نیایا شتکانی وی ورگتو ترجمه کی ورگتو بی او کنت اشاره به وک و بی او جبلای که ولی راحتو دو او سری درنا ول باشوری کردستان سری درنا ول باشوری کردستان ل باشوری کردستان نیو چ سری پیدا کردو او اج اوایا محاکمه کرد نکیت شوا قاضی محمد ل یاد داشتکانی قوام السلطنه ده يعني او واوي دتك او كتبه كسك مصيبتي بني خوام السلطنه ك اصل اساسيه بلكو او كتبه كلسج جاني خوام السلطنه كسك دي كانو سيتي او جارك الليره او اي كابرا لا ايجلتون را كريت فارسي او الفارسي را كريت كردي و نيو تشي لسر داندراو يچغلا بلين داز مكاني كزور كاري كردو لا باشور كردستان چاپ شي كردو يعني ليره دا رنگا چشكه مساله اي ادیت کردن و یعنی شفت کردن به یعنی بو اوی که دقت نکره و لسر مسلمان رد بله او دزگاه یعنی که کتیب چاب دکن بطای باتی کتیبی والجران لایک لما لپرسی ما فی پارز راوی نو سر بکنه و یعنی بدوائی دا بچن یعنی اتیس دبه لورجر داوی کتیب اصلا که بکن دانیش چی کتیبه فکر با اوی براودی دقا و دقیشی نکن حدیث نبی براود لسرچاوکا لطاوگا کب کن با اوی با مصداقیتی و رازویتی او ورجرانی که اوان بیکن که بناوی دزگا که خوی عملاو دمید با استا با اوز آگا داره چی لسر او یه شکل کارکانی هری گوره کلاسیک یعنی ادبی کلاسیک بدین داره او برگی دوامه برگی یکم که نشان بدین کتابی رمانی دون کیشوت سروانتس که رمانی کی بلین زمان اصلا که زمانی ماک زمانی اسپانیاییه و او رمانه دیاره لیران لیره دیاره و تنه تصادفی ناوه که نویسته چه خاضی دیتا گره برز ترجمه کردو بنای که محمد خاضی که دیاره بخوی برادسالت کرد بو ولی بزمانی فارسی ترجمه ده کرده و اوانه و به هر حال او ترجمه که به فارسی بو و حولی دابو که زمانی زمانی که فارسی آوا بکار بینه که لگل او باردوخی او دمی مثلا وز اسپانیا با گنزدیار اولا فرانسا را کرده بود لو سالانه دو ایج دا برز از خازیه چی دیکه احمد خازی که اویج بلای نوسر و ورجر و آنه اویج او لکرجمکی که محمد خازی را لورجرانکی را کردویت کردی سورانی بلام ل بلین چاپکوتنی که رادیویی دا که دگل این کردو باسی او دکا که دراستی دا او که زحمتی که زوری لسر او کشاوا اساسی کارکی و جرانکی که محمد خازی بو بزمان فارسی بلام ل دقا فارسی که دا او بشانه که سروانتز به شعر بشویتی آقای خازی ل ترجمه فارسی که دا کردویت نصر یعنی به پخشان که او پخشانه کانی جاره چی که ل انگلیزی و لا بلين شعركاني الإنجليزي وكرديوته شعري كردي ديارا لسر أو كاري برد كار أحمد كارش زور قوري يعني زي كي هزار وتسند لا فريك هزار وتسند فنزا لا فريك بلا كأعراض شعبي كردوه كارك زور قوري هذا راسي دا وكو بنجي شيء يعني ناسان دني أدب شيء كلاسيكي وزماني كردي دا بلام ديارا لوا دا برزك ونوي هدي هندک اوشتانی در خستو که زیاده راست و راست مثلا لجر تأثیری فارسی دا بو که دیاره که احمد دیگه برز احمد خازی بخوی هرمان چاپی کتنی رادیوی دا که باسم که باسی او کدو که دبی یعنی ورجر خوی لوا بپارز چون فارسی کردی زور لی نزیکن بلان اوشتانی که زور زخ بی دبی خوی لوا بپارز مثلا لیره او برز هدی چندین نمونه هنواتو که دیاره او نمونانه بو کتابی که 1260 یعنی لاپاره که او باستان که رنگ زور نبی به هر حال اوش یعنی یه چگل و کارانه که
هیوادارم که بکره لباشور کردستان او کار کلاسیکیانی ادبی جهانی زیاتر بلاو بله بگو من دو کشور چه کلا کارها را سرچه کن بدای چی رومان کانی اروپای ها سرخ دناسید باشه پرسیاری چی دی که سبارد به ریجه شوزارکان یعنی مثلا زانین که لباشور کردستان بیزگل شوزاری کردی ناوراست که لپراتی دا خواهنی لشکرو خواهنی پارلمانه با بلین او اصطلاحی چی زور مشهوره لسفارت به ازمان ناسی چی گوره که سر زمان یدیش قصه کردو کتویتی دراستی دا لحجه زمانه که خواهنی لشکرو خواهنی هزی دریاییه شتوکی اوه کتوزه لو باره و بلان ما بس کنه اوه که برحال کردی ناوراست لگل اوجدا که حالت سردستی هی بلان لهندگ ناوچه لباشور کردستانیش شوازاری کرمانجی لمنطقه بادینان بکار ده هندره مثلا بو نمونه او کتب گرده بینین هر کولان و زمانی که فاضل عمر نصیبتی اوانه لو سالانه ده مبسی من او ایک ریجی یعنی نسبتی او دوانه چونه چونه یعنی به بادینی یعنی به با کرمانجی بادینی چند شد بلاو تو بله بگو من با ریجی چی زور بلاو ده بیتا ولی هم لطاو کرمانجی که دیکه لطاو سورانی که کمتر بلاو ده بیتا هم تلا روی نوسین و هم تلا روی والجرانشا او لیسته که لیره ای وشان خانه هست سپیریز سپیریز بله وشان خانه سپیریز دهوک و یک دو وشان خانه دی کشن تا بزگل اول هولی رج دگاه کانی تصاب کردن و کتابی به شی وزاری بعدی ملاقات کنه. ولی برجع اگر برجعش استاندارد جمله دوباره تاب بگیریم کمتر بگو مال ل. و رابطم تو دقتی وقت کرد که اول شوراکش که به هر حال هندیگل روزنامه کنیش بذگر لمن خیلی بعدی نن که به رنوسی لاتینی کردی مکار به هندیه بو بلاو کنن. حتی روزنامه کنی چند روزنامه ای حزب کنیش. روزنامه روزانه حزب کنیش به خطی لاتینیش بلاو دبنه وای. بله. یعنی اوه هم دمان چشته اوی که. آنلاین هنر این هر نبی. بله. وابدانم خبرات و کردستانی. کردستانی و آنامی بشه چیلا بتابت آنلاین که دهیه. اما همون دمان چشته اوه که او پرسه گوری داره چی دیگه پیدا تو نوا با الف بی کردی. بله. با یک خستنی شیوه دیالکتکانی زمانی کردی. با او پرسید که پرسید چی زور گرینگه با تایم پرسید زمان چون براستی زمان بزگل اوی که لیک تیگشتین آخاوتین زمان ناسنامه بو نتویک یعنی برای من که لمیجوی دورو دریجی خباتی کرده که لپال وکو ده گوتره لپال چی آکان که کردی هشتو توا هکاری هرسته چی زمان بو که کردی با کرد بون هشتو توا او شوینانه که زمانی کلی تابا کرده نتاوا کردهیتی نماوا لبی یعنی بکود بون نما ولی بی که بونه تن تویشی دیکه آون توی کسر دسته همون خو کار کشی با مسئله بکاره نانی زمان دگری تو باید او پرسی به وشان نکن پرسی رنوس پرسی یک خستنی فرهنگ پرسی که حق بذار دیگری لب کری تو سگو او مسئله لیک ترازانه پرسی لیک ترازان دینه تگوره پرسی دیالوژی دینه تگوره پرسی زمانو دیالکت کانو دیالوژی دیالکت کانو ایت دیالکت که دیبتا بنمای که این به تواوی دی بیت استان زمان استاندارد با زمان کرد تنیا لزمان از این دو کان رنگ می تنیا زمانی کردی به لور روی و کاشته چی استانداردی سر چی نبی که همون لایک پیو پا بند بود نه هایتی یعنی استا هر که امل تلویزیون دار پیک او استا به ملاین به شوازی کردی نه راست خدا کن پیش امل مثلا برنامه دنگو باس هبو بنمونه به کردی کردمانی سرو یعنی او راستیه که که کردی دو شوازاری هی یعنی دو شوازاری هست پیدا نوسره برنامه رادیویی پیدا کری برنامه تلویزیونی پیدا کری پیشان پیدا گری شادی پیدا که یعنی او راست خانه که اوی که مناقشه تیزور دور دریجی نزوک جرجر دکری سبارد به اوی که کردی دو یک زمان به یک گرتو به یک شتیوان یعنی کردهاتی و یک گرتن تنه راست زمان اساسیه بلام زمان پیوندی هست به مافی فرق مافی به حسی فرق وکو قبول تا آنها جالبه او دبی او قبولی او بکن که او فر رنجی و پر رنجی واقعیتی که جانی کردیه نظم او تا سراده او دبینن بلام
ئەوەی کە بەحسی ئەو بکەین کە هەر دەبێت ستانداردێکی بێ شتی زۆر زحمەت ئێستا جێبەجێمەوەنی هەر دەبێت بە شێوە تیش تیژە نییە کە بووە تیش تیش بەڵام بە شێوەیە کە ئەو بنەمایەشی یەکانگیر بۆ مەتەبەوە دەبێتە دەوڵەمەندکردنی فەرهەنگ ها یعنی خوێندەوارەکان بتوان هەردووچان فێر بن هەردوو خەتەکان بزانن بەڵێ هەر زاراوە هەموو هەم بە هەموو شێوەیە کە بزاراوەکان بۆ بە تایبەتیش لە کاتی وەرگەڵاندا زۆر جار تووشی قەیرانی هەندێک لە وشەی نەبوونی هەندێک وشە دەبی ئەگەر ئەو فەرهەنگە باشە لە بەردەستدا بێ ئەو فەرهەنگ دەوڵەمەندی هەموو سەرچاوەکان بگرێتەوە ئەو چێشێت بۆ کەم دەکات باشە ئەوە بخۆتان لەوێ لە دەستگای ئیداری بوونەنی کارتان کردووە لە باشووری کوردستان ماوەیەک بارها لەو ساڵانی دوایدا لەوێ ئەکادمیای کوردی هەیە وەنیە ئەکادمیای کوردی دەڕاستکەر پەیوەندی لەگەڵ ئەو مەسەی تەرجومە کە باسی ئەساسی ئێمەیە چونکو باسی زمان نییە بە تایبەتی باسەکەم باسی تەرجومە لە پەیوەندی لەگەڵ مەسەی تەرجومە ئەکادمیای کوردی چی کردووە تا ئێستا پەیمانی ئەکادمیای کوردی پرسی یەکەمی تەرجومە و پرسەکانی وەرگێڕان و ئەو پرسە بێ بەگشتی یعنی تەقی بازدەی خەم خواردنەکانی ئەو بێ زمان بەگشتی داڕشتنەوە یان مەسەلەی ڕێنووس پرسی ڕێنووس و بەکارهێنانی چاوگە فەرمانیەکان و لێکداکردنەوەی لای نیگەرانەوە زیاتر خەمی ئەوە بووە نەوەک بپڕژێتە سەر یان سەرچەکەی مەسەلەی پرسی وەرگێڕان بێ کە ئەوەش دەبێ حەقە بەڕاستی ئەکادمیای کوردی لایەک لەو مەسەلەی بکاتەوە چونکە ئەوەش دەچێتە بواری ئەوە بەڵام ئەوەش هەر دەکرێت لە ڕێگەی فەرهەنگ نووسەکەی خۆیانەوە هەروە لە ڕێگەی زاراسازەکانی خۆیانەوە ئەو لایەک لەو مەسەلەی ئەو چێشەیەش بە شێوەیەک بە شێوەکان لەسەر مەسەلەی قامووس و شتێک بزانم بەڕێز دکتۆر جەبار قادر لەسەر ئەوە کار دەکەونی یەکێک لەوانەیەکە یەکێک لە دامەکارەکانی ئەکادمیای بۆ مەسەلەی بۆ پرسی زمان بۆ پرسی زمان و بۆ ئەو مەسەلەی بەڵام نازانم بەگشتی ئەوەتە هەر بە تەنها ڕنگ بێ کارێک نەبێ کارێکی هەمە لایەنەیە دەبێ هەموو ڕۆژ میلان هاوکاری ئەو پرسە سەرچەکە بن بەڕای من پرسێکی زۆر گرنگە مەسەلەی قابووس و مەسەلەی کۆکردنەوەی وشە کوردیەکان لە قامووسەکە باسی ئەومان کرد کە چەند دەستگایەکەن کە بە تایبەتی نەیخوان ناوە دەستگای وەرگێڕان بۆ میچنە سەر تا ئەو کلاسیکەند وەرگێڕانەکە دیارە مە زۆر داخۆ ئاگاداری تەواومان نیە پێت وایە کە دەستگایەکی ئاوا پێویستە یان دەستگایەکی ڕەسمی بە تایبەتی بۆ وەرگێڕان هەبێ پێم وایە دەستگایەک پێویستە گرنگ ئەوە نییە ڕەسمی بیان ڕەسمی لە بێگە بگرنگ ئەوەی بێ خەم خواردنەکان و بواری مشر خواردنەکەی تەنها وەرگێڕان بێ پاڵپشتەکی باشش بێ بۆ وەرگێڕەکان ڕێڕەوەکە دەستنیشان بکا ئاراستەکەی کتێبەکان و بابەتەکان دەستنیشان بکا هەروەها و کارێکی وا بکە کە ببێتە پێشینە بۆ ئەوەی وەرگێڕان ببێتە پیشە نەوە ببێتە سەلیقە و میزادی شخصی ئەو نووسەرانەی کە زمانێکی دیکەی بەدەر لە زمانە زمانکەکەی خۆیان دەزانن دەبێت هەندێک باسەکانمان کورت باس بکەنکو بۆ بگێنە کارەکانی خۆشت یەکێکی لایەنەکانی دیکەی مەسەلەی وەرگێڕان ڕاستیدا وەرگێڕانی زارەکی ئەدیلمانجیە ئەوە وەزعی چۆنە لە باشورین تۆ وسەن لە باری چونکو دزام ئاگاداری لە وەکو کاری خۆت وەکو حقوق یەک وانە هەندێک بەحسە بوو وەختێکە مەحکەمەی ئەو تاوانبارانی دژی گەلی کورد و دژی خەڵکی عێراقەوە هەبوو باسیەوە دەکرا کە تەرجمەکان زۆر خراپ بوون لەداد لە مەحکەمە و خۆشتانە ئەو مەسەلەی تەرجمەی زارەکی چۆنە و چۆنە وەزعی ئێستا لە باشوور ئەگەر تەرجمەی و زارەشی بەراورد بکەین لەگەڵ نووسیندا بێگومان تەرجمەی زارەشی زەحمەتتر دەبێت لە تەرجمەی نووسین سوکاریت نەبێت تەرجمەی نووسین بوارێک بۆ بیرکردنەوە و بۆ پێداهاتنەوە و بۆ دەستگەیشتن بەسەر چاوەکان هەیە بۆیە کە بەگشتی بواری وەرگێڕانی ئێمە لاواز بێت لە نووسیندا ئەوە لە وەرگێڕانی زارەشیدا لاوازتر و زەبوونتریشە زیاترین وەرگێڕانەکانی زارەکی دوو لایەنی هەیە بەتایبەتی لەگەڵ ڕەوتە سیاسەکە دەهاتووە لایەنە سیاسی هەیە وەرگێڕانی ڕاستەخۆی ئەو سەرکردانەی کە بەتایبەتی لە کوردستان لە عێراقەوە دێن یان بە زمانی عەرەبیەوە دەجێڕێت بۆ زمانی کوردی ڕاستەخۆ یان لە کوردیشەوە بۆ عەرەبی بە هەمان شێوە لەگەڵ پرسە قانونیەکاندا کە بەداخەوە تا ئێستاش بەشێکی زۆری پرسە قانونیەکانمان و لایەنە قانونی قەزاییەکەمان
هر زمانەکەی هەر بە زمانی عربیە هەن ئاماژەیەکی زۆر سەرنجڕاکێش کە مای نیگەرانیشە داڕشتنی سەرەکی ڕەسەنایەتی ماشی هەموو قانونەکانی پەرلەمانی کوردستان بە زمانی عربیە نەگۆڕدراوە وەرجێڕدراوە بەڵام لە کاتێکدا کە دەچێ دادگایان کە قانونێک دەبێتە سەنگی مەحەک زمانی ڕەسەنەکە زمانە ماکەکە کە پێی نووسراوە ئەو دەبێتە سەنگی مەحەک نەوەک زمانە وەرجێڕاوەکە کوردیەکە کە تا ئێستا هەوڵی وادراوە کە سەبەب چیە بووە وا هاتووە وەکو عرفێک وەکو دابێک کە دەبێت زیاتر لە چالاکوانانی پەرلەمان ئەو پرسیارە بکرێت لە خودی دەستگاکە ئەو پرسیارە بکرێت بەڵام وا هاتووە کە دیارە یعنی ڕەنگمی گوتەیەک بڵێت زمانی کوردی ئەگەر پێشتر یان وا حیساب کرابێت دەرەقەتی دەستەواژە ئێستا ئەوان سکاڵەوەوان بە کوردینە لە هەندێک لە مرافعاتەکانیش و لە مرافعات یعنی یعنی ئەوەی کە پارێزەر ئەدڤۆکات پێی هەڵدەستێ نووسینەکەی داڕشتنەکەی خۆی بەرزەکاتەوە بۆ دادوەر بەڕۆپی دەوترێ مرافعات داکۆچیکردن ئەوە بە کوردیە بەڵام بەشی زۆری حکمەکان یان ئەگەر زاری وایکە قازیەکە زۆر گوێ نەداتە مثلە کوردیەکە ڕاستەخۆ بە عەرەبیەکە بڕیارە ڕەسمی قانونیەکە بۆ ئەوە ئاسانتر چونکە پاشخانەکەی فێبوونەکەی زمانی عەرەبی ئەو بێم وایە دەبێت بێگومان دەبێت ئەوە بگۆڕدرێت یعنی ئەوە قسەی نابێت قسەی لەسەر بێ بێتە جێگای مشتومڕ ئەوەش دەبێت لە زمانی نەک وەرجێڕان لە زمانی داڕشتنەوەی قانونەکان لە پەرلەمانی کوردستاندا ببێتە کوردی ئەوجا لەوێەوە بپڕژێت بۆ تەواوی دام و دەزگاکانی قەزایی زۆر باشە برێز شەفیقی حاجی خدرم دەزانین کە بەهاڵ کوردی و هۆلەندیش بێکەوە پەیوەندیەکان هەبووە لە ڕابردوو هەندێک کۆنتردا زن لە وڵاتانی لە وڵاتی ئەوروپاییەکان لەنی هۆلەند یەکێک لە وڵاتانەیە کە نزیکەی مسەنسی چل ساڵەوە پێش کەسێک هەبوو لە هۆلەند کە بە تایبەتی وانڕۆی ڕەحمەتی وانڕۆی زۆر ئەهتمامی دەدا بە کارکردن لە لەسەرکردنەوەی مەسلەی کورد بەگشتی و دواتریش کەڵە کەڵەی ڕۆناگبیری هۆلەندی دراستیدا کاریان کردو لەسەر مەسلەی کوردان ئەوانە نمونەکانی وەکو مارتین ڤان براونسن وەکو لیزنبرگ کە بەخۆشیەوە میوانی ئەو بەرنامەی ئێمەش بوو و ئێوەش لەو ساڵانەی دواییدا یعنی لە زمانی هۆلەندی را دەستان کردو بۆ کە زمانی ماگرە ڕاستەوڕاست بە کوردی ترجمە بکەن ئێستا دوو کتێبیشمانەوە لە بەرتی دەستە لەوێ دەیبینین دەکرێت هەندێک باسی ئەو کتێبانەی خۆت و دراستیدا ئەنگیزەی کار وەرجێڕان لە هۆلەندی و کرمانجی ناوەڕاست را باز بکەی هەندێک بەڵێ من تا ئێستا بەداخۆ کتێبیسم لانیە سێ کتێبم لە هۆلەندی نیشانیشان بدەیوەڵێ دووربینێکە ڕووبەڕووتە یەکەم کتێبم لە نیشانی بدەیت زەحمەت ببوورە یەکەم کتێبم لە نهێنیەکانی مۆساد لە 2008ەوە کردۆتە کوردی کە لێرەدا باسی گیرانی بەڕێز عەبدوڵڵا ئۆجەڵان دەکرێت زۆرینەی ئۆپەراسیۆنەکانی مۆسادی تێدایە کە هەوڵی ئەوانی تێدایە بەسەر دەستەی یان کە مەسەلەی مێژووی ئەدۆلف ئایخمانی تێدایە لە کۆتاییەکەشی باسی گرتنی بەڕێز عەبدوڵڵا ئۆجەڵان دەکات ئەو بەشەیان ئەوەی جێی مای سەرنجە لە هۆلەندیەکەدا نەبوو لە ئینگلیزیەکەدا بوو ئەو کات من توانستی ئینگلیزیەکەم نەبوو بۆ وەرجێڕان ئەوە بوو سەبەرسێنی دەریان خست لە دوا بەشدا دوو پرسی سەرەکی تێدا بوو یەکەمیان پرسی عەبدوڵڵا ئۆجەڵان بوو دومیشیان پرسی کەوتنەوەی فڕۆکەیەکی ئیسرائیلی بوو لە گوندێکی نزیک ئەمستەردام ئەوە نەکرابەوە هۆڵەندی ئەوە هەر بە ئینگلیزی مابەوە ئەو بوو جەنابتان ئەو ئەرکەتان گرتە ئەستۆی خۆتان و کتێبەکەتان دەوڵەمەتر کردو ئەو کتێبی کرد ساڵی کەنگ بڵاو بوو ئەو کتێبە لە 2008دا بە چاپگەنرا بە ناوی نهێنیەکانی مۆساد مای سەرنجە ئەو کتێبە وەرجێڕاوەتە عەرەبی بەڵام دەستکاری کراوە لە عەرەبیەکەدا لە ناوەڕۆکەکەی دەستکاری کراوە یەکێک لە دوو جاران وەرجێڕاوەتە عەرەبی یەکێکیان هەت بە ناوی داڕمانەکانی مۆساد یعنی ناونیشانەکەی بە تەواوی دەستکاری کراوە من ئەفڵەکە وەک خۆی هەیە ناونیشانە سەرچەکەی خۆم پاراستووە پاراستووە زمانی ئەسلەکەشی لە هۆلەندی زمانەکەم لە هۆلەندیەوە کردوتە دوای ئەوە بە ساڵێک دواتر دەستگاین ما ئەو کتێبە لەسەر چ خۆم تاپ کردووە لە چاپخانە هێوی هەوڵی تاکە بەڵێ لە هەولێر ساڵی دواتر کۆمەڵێک کوتاری مادن ئەلبرایتم کردوتە کوردی کراونەتە نامیلکێ کتێبێک ئەو دەستگاین ما
تصابی کرد. اولی انگلیسی اولی هلندیا. اول هر تکلیف بکنم تا اصل هلندیا و کل. اول تکلیف آخری کشور. دو تکلیف من داوود بن گوریون دامد رئیس دولت اسرائیل. مزیت اولش تکلیف آنام آنامش سال رابر دو بتصابم گاه. 2011. بله 2011. کوتاهی 2011. بتصابم گاه دو او بلاو کرد تو. اولش هر به همان مردی نهایی کانی موساد لذگاش تا بذار صبح خانش تا بذار صبحش خم صبح میکردوه لذگاش له هیویل هولر. او دو کتاب نه هدش چند درباره ازمونی اسرائیل. باشه پیونی که سوارد به ادبی هلندی. یش بلاو تصب که یا بلاو ترجمه که. نیت ما دوای آمین کاته که ل هلند دارم دیگه ده سال ل هلند انجام دوای وقت از توانی بسیار زمان هر آدم بسیار زمانی هلندی زالبم کتاب کانی بزمانی هلندی دختر نوا ل خو مراقم او کتابانی که من دختر مو پیان و کارانگازم برادر کانج منج بزنن دوتر خوی نر کانج بزنن ایدی لواه بیرو کی بکردی کردنی اکتبر سیاسی نبو بنیازم لروی ادبی شو اگر کبکری هندک ل بتعبتی آنا فرانک یادش نکنی آنا فرانک هتند لعنه ادبی سعیش تکلا اوش مکم کردی ولی من بو حاولی سیام لدوای آوانا بو فراجی کردنی او پرسه سیاسی بتعبتی ازمونی اسرائیل تا است بنی اکتبر کم بنی وش کد و یادش نکنی گل دمایرم لبرتو وارم جراو برام امزاریان لزمان انگلیزی و راست خو. اولش کتابی دیکه که هلا هلندی را ور جرد را کسی گوری جراب نه برز رکل اسماعیل راستی دا ایش نوسینی بریتا بولر که وقتی خوی وشکن بلین پاریزی برز ازلام بود نوی گشت به آمان به آکام کنی سرکرده یک دوسته که اجلان لپش پرده و ورجرانی رکود اسماعیل. یعنی دیاره بیزگل آوانه تا تو جگه آگا در بی لزمانی هلندی را بو کردی ناوراس شدی که هی؟ بله بیزگل آوانه که رکود بیزگل فرهنگ لقابوسه چی کردی هلندی کتیبه چی دیکه چی لزمانی هلندی و ورجران. بله شدی دیکش هی؟ بله شدی دیکش هی. من آگا در بی. زور باشه ایوه یعنی دتوانه لماوه کش به انگلیسی بردوان بکتت. بله کتیبی سیم هم کتیبی چوارم ببوره فراجه کنی یعنی تکمیل کردنی او ازمونی درست کنی دولت اسرائیل سر کردن نمرتانیان لیهاتون نمرتان درست و زکانیان یاداشتکانی گل دمائر سرک وزیرانی سالانی حفصرته حتی کانتا ناوراستی حتی کانی اسرائیل کتیبی که براستی مای سرسر هنه را یعنی زانیاری زور زوری تیده حول کانی زوری تیده اوان لأوروپا رجالات و دینو لفلسطین دولتی درست دکن و بیو در بدری که 2000 سالیان کود کنوا دولتک با خویان سال. دو باشه برز که شفیق اسلامی دادی که کمان تو آب وزرز سپاس دکم بو بجدارید که لگالمان بینرانی خوشویست بمشه وی دگین کوتاهی برنامه امجره راویجش هیوادارم که او باسمان لسر ورجران کلچی خوی ها بوده دعوتان لی دکم که اگه بوتون یکتان هی لسر او برنامه و لسر او بابتی که لو برنامه دا باسمان کرد سری لپاره ای فیسبوک بدن لپاره راویج لفیسبوک دا و بوچونکان تان لیو دا بنوسن حتی که راویج چی دیکه لای ایو من خوش